عمرو بستوار سال بسر تاوانی نگریس ینفال دا تیپری کسوکا ینفال کروان دفری کرمیان هاو شوی سالانی رابردو چون سر مزار ینفال کروان هاو کاد ریخ راوکانی تایبت با دوز ینفال داوا کاریان هبو تا خانکان ینفالیش با توریوا باسیان لوده کر که زیاتر لچارک سده اکا حکومتی حرمی کردستان آور لداخوازی کانیان ناداتوا قسم عرفاق راین روین اپیرزنیکم ام بخوای حتی نگو زنینای لو چک هاو سانمانو اس او حالو او گزرانو او امان برچاو تو نو بخواه ایسیو کن هایسیم سکر و سایبی رو خانه همو بسکن برام الفاره و پیاموز الفاره براکم و دوشنو دوانگزه سرخیزانو خوم پیاوکم و خوی سیش برام حال الفاره داو کاریم اویا اما سنای سن سالا نخ حقاین های نخ خونی های نخ قوری های نه زنی چیان و سراتا اما کورا خورشاتا تو برای اما شانازی پیو کنم حکمت بوانی هاورد تو بز نیمات پاک نیم بزن کام کام ایتی لپاش چندین کوبونو لروجانی رابردو دا هر سی ریخ راوکان که برگری دکن لما فی قربانیانی انفال کوملی داکوکی انفال ریخ راوی چاد و چوارده چوار گەیشتینە ئەنجام ئەم داواکاریانەمان بخەینە ڕوو کە زۆربەی زۆریان لە ساڵانی پێشوودیشا داوا کراوە یەکەم دەستگیرکردنی سەرجەم ئەو جاش و مستەشارانەی کە تومەتبارن بە تاوانی ئەنفال دادگا بکرێن پەلەکردن لە هێنانی ڕوفاتی ئازیزانمان بە شێوەیەکی یەکجار زۆر ماونەتەوە لە باشووری عێراقا هەوڵدان بە ناساندنی جینۆساید کردنی ئەنفالکراوەکان و گەلی کورد دووپاتی دەکەینەوە پێویستە حاکم هاوژین بگەڕێتەوە بۆ هەرێمی کوردستان کە بە حاکمی ئەنفالکراوەکان ناسراوە بەڕێوەبەری شارەدەیەکی جێناکۆک لە سنووری کرمیان ئاماژە بۆ ئەوە دەکا کە حکوومەتی هەرێمی کوردستان نایەوێت تاوانی ئەنفال ئاشنا بکات با وڵاتیانی ناوچە جێناکۆکەکان هاوکات سکرتێری حزبی سۆسیالیست دیموکراتی کوردستانیش پێداگری لەوە کرد کە دەبێت هەرچۆنێک بووە یادی تاوانی نەگریسی ئەنفال بکرێتەوە و دۆخی ئێستای هەرێمیش لەبەرچاو بگیرێ داواکاری سەرەکیمان گرتنی جاش و مستەشارەکانە بەڵام تاکو ئێستا حکوومەت نەک ئەوان ناگرێت داڵدەیانی داوە پلەی داوە پیان موچەی بۆیان بڕێتەوە سەرباری ئەوەشە هەموو گاڵتەجارێک بە کەسوکاری شەهید و ئەنفال ئەکرێت ئەوان دەستبەرداری ناوچەکانی دەرەوەی هەرێم بوون ئەوان سەردانی ئەوێ ناکەن هەر پشتگوێیان خستووە خەڵکیش لەوێ وەکو عێراکە بێزارە ئەوان ئەتوانن خزمەتی کەسوکاری ئەنفال بکەن تا ئاور لەو ناوچانە بدەنەوە ئەمە شتێکی نەتەوەی و نیشتمانی و ئەخلاقیە تۆ ناتوانی لەیلا بدەی دەبێ بەدەمیوە بێ دەبێ یادەکان لە کاتی خۆیان بە زیندوێتی بێڵیتەوە بۆ ئەوەی جارێکی تر ئەو مۆزوعانە دووبارە نەبێتەوە لە وڵاتدا زیندویەشنەوەی ئەوە ئەوە خۆی بۆ خۆی وەفایە بۆ ملەتەکەی خۆت بۆ وڵاتەکەی خۆت بۆ کەسکاری شەهیدەکان هەر ئەمڕۆ لە مەزاری گوندی دێبنەی سەر بە شارەدەی ڕزگاری سەر بە شارۆچکەی کەلاری ناوەندی ئیداریی کرمیان وێنەی ئەنفاکراوان پیشاندراو هاوکات ڕێپێوانی هێمنانش بەڕێوە چوو بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری کرمیان